چون بەڕێزان بەخێر بنەوە بۆ یددیوکی تازە یددیو ئم ڕۆمان لەسەر تازەکردنەوەی جلوبرگەکانمانە. پێشەکی ئەگەر سبسکرایبی چناڵەکە و نەکردووە تکای بیکە تاواکو چناڵەکەمان سبسکرایبی زیاتر بێت و هەروەها یددیوی هیچ یددیوکی شلەکیز نەچێت، لایک و شێر و کامنتکەن تاواکو کەسانی زیاتر بیبین و سوود لە یددیوکان وەربگرن. هیوادارم بەدڵتان بێت تاواکو لایکی بکەن. حەزیشەکەم سپاسدار بکەم بۆ هەموو کۆمنتە جوانەکانتان و قسە جوانەکانتان و دەرجیاکردنتان بۆ چنەڵەکەمان. بەڕاستی چاکە و بەڕێز و جوانی خۆتانە سپاسدانەکەین. با ڤیدیۆکەی ئیمڕۆمان دەست پێ بکەین. ڤیدیۆی ئیمڕۆم لەسەر تازەکردنەوەی جلوبرگەکانمانە، ئەو جلوبرگانەی کە هەمانە و چەند جارێک لە بەرمان کردووە، ڕسممان پێوە گرتووە، چونێتە شوێنان خەڵک بینیوەتی ئێمە خۆمان عادە دێکمان هەیە کە جلێکمان زۆر دووبارە کردەوە تر لە بەیناکەین چەند تازەش بێ. جا منیش ئەم فرست ئەم ماوەی کە لە ماڵەوەم فرست لەوە ئەبینم، چونکە کە چوومەوە سەر ئیش ئەمێج لەکانم هەروی کە هەم بۆ لە ئیش لە بەرم کردووە تازەی بکەمەوە بۆ ئەوەی کە ڕۆیشتمەوە وابزانن جلی تازەیە، هەروەها کاتی خۆشم پێوەی مەشغوڵەکە. بە ڕێزان ئەمە جلەکانمە کە ئێستا حالیان ئیشم تیا کردو زۆر بم تەواو کردو زۆر پێشی ماوەکە تەواو بێ. ئەوی کە بناڵی هەیە لە ماڵەوە دەست دەکرێ لەبەرو کاتێک کە مناڵەکە مەسەرن بە ڕۆژەنوێت یاخود لە مەکتتەبە یا لە ماڵەوەی ئیژناکە یا بە شەو سری تەلەڤزیۆنەکەی بدیات تەلەڤزیۆن و مناڵ نووسووە ئیشی ماڵ تەواو کردووە ئەتوانی ئەمانە بکەیت. هەم بەڕاستی هیچی هیواشی لە ناچێت، هەم بۆ خۆشت خۆشە وەختەکە دەوێت دەسەر، هەم جلەکانیشە تازاکەیتەوە. ئێستا حالیان من حەزەکەم چەند شتێکتان پیشان بم کە کردوومە، نەک هەر ئەوەنە شتەکان کە لەنجلی کۆنە تازەکەمەوە. بەڕاستی کاچمە بازار جلێکە بینم باچە جلێکە بینم هەرزان کرا بە 5 دلار 7 دلار 8 دلار ئیکرم ئێهنمە ماڵە خۆمە شتەکانم هەر هەیە و چەند گۆڕانکاریکی تیاکەم ئەنیوای لەکەم ئەوێ بە بلوسێکی 50 دلاری. هیچی واشی تێ ناچێ و ڕاستی بێ شتەکانی کە هەمە ئەو زانیانانەی کاچمە بازار سێرەکەم زام چی لەسەر سێڵە بڵێن چی هەرزان کراوە ئیکڕم یاخود ملواکەی کۆنم هەیە هەڵێ وەشێنمەوە زانیانەکان جیاکەمەوە بە پێی ڕەنگ اینجا بەکارێنمەوە جارێکی تر. ئەم بلوسم کڕیەوەی ڕاستی بێ بە 8 دلار کڕیم، هەرزان کرابوو خۆشم نەمزانی چکە زۆرە گەڕم لە بازار سێرەکەم زام چ شتێک هەرزان کراوە. شتەکەش زۆر جوانە بلوسەکە، زۆر لەگەڵ سترابە بێ لە بەریکەی چونکە شەفافەوە کوی بینی قۆپچەکانیشی زۆر جوانە. ئێستا من پێشەوە بۆ پیشان کاڕم جوانتر بەم شێوەیە زۆر جوانە. ئەم قوماشەم زۆر بەدەڵ بوو پەمەیەکی ئێمە پێڵین پەمەی چەوکن. ئەم قۆپچانە شی لەگە پێوە بوو هێنام یەخەکەیم بەم شێوەیە گۆڕی ئەیبینن ئەوە ئەمانم پێوە کرد کە ئەمانەش ئەیبینن ئەمە هەموو هی ملوانکەی کۆنە پێمەوە کردووە. ملوانکەیکم هەبوو بچرا بوو بۆم چاناکرایەوە بەدوەوە نەم کردو ڕاستی بێ ئەوە نەم پەڕان لێی بەڕام تۆ توانی ئەگەر بتێ بیکەیت ئەو ئەمەشی ئەمەشم حەز کرد ئەو پڕیکەمەوە زیاتر قورسترە بێت یەخەکە جوانتر ئەوەستێت تەنکە تۆزی ئەمە بەرزەبووەوە لەبرە وام لێ کرد. اینجا شتێکی زۆر جوان دەرچوو بەڕاستی ئێستا ینی بیفرۆشمەوە ئەتوانم بە 50 دلار بیفرۆشمەوە. ئەمە یەکێک لە نمونەکان بە بڵێ. اینجا بەڕێزان هەمان ملوانکەم کە لێی مابووە ئەم بلوسەم کڕی ئەمەش هەرزان کرا بۆ ئەم بلوسە سەری قۆڵەکەی چەند جوانە هەرزان کرابوو بە 4 دلار. ناڵێ من کە ئەڕۆم سریشتی سێڵەکانەکەم هیچیشی نەبوو بلوسەکە بەس زۆر سادە بوو زۆر. منیش بە هەمان ملوانکەی کە مابوو لەو بلوسەکەی کە پیشانممان لەمەیانە ئەمەم لێ دروست کرد. ئەمە هەر عینەن ملوانکەیە ها لێرەوە ئەمەم دلە ملەکەوە دەستم پێ کرد تمنەوە گلێم بەبڕێ. ئەنجا دوای هاتم ئەمەم لێ دروست کرد تم بۆی ئەوەنە لە ناوەڕاستان جایەکی شکەم خستە سەری و ئەمەشم خستە سەری زۆر جوان دەرچوو کۆی بینن. هەروەها ئەمەم ڤیدۆم پێوە گرتووی ڕاستی بێ ڤیدۆم کردو پێوەی ئەمە ئەمە بلوسێکی ڕەش بوو ئێستا مۆدەیەتی زۆر ئەمانە پولەکەی ڕەشم هەبوو لە ماڵەوە لەگەڵ زەنیانەی قاوەی باو مانە قاوەی باون چونکە تووزێک جیاواز بدەرچوو کە ئەم قاوەیەم کرد تێکەڵ کرد لەگەڵ یا زۆر جوان دەرچوو مکوی بینن
ئەوە وەکو میلوانکەیەکی ژەر چوو لەگەڵە ئەم شێوەیە. ئەمە شتێکی زۆر جووا دەرچوو دواکە شێر ئاوە جێ دوورمانوشتەکەیە، بەڵام بەدەستی ڕەشە زۆر دیار نییە. ئەشتوانی بەدەست ئەمانە هەمووی بەدەستە بە بشۆرێت. بلوسێکی ڕەشی کەشم کڕی چکەمل لە ئیشەکەم چمەوە سەر ئیش ڕەش زۆر لەبەرەکەم. ئەمە هەر بلوسێکی سادە بوو لەگەڵ پانتۆلی ڕەش تەنووری ڕەش دەتوانی لەبەرکرێت. قۆڵەکەشی سەرەکەی لاستیکە با بڵێن ئەرێوەی لاستیکە زۆر زۆر بلوسێکی سادە بوو، نەرموشلەڵی ئەوکو خام وایە بڵێن زۆر بماشێکی نەرموشلو جوانە. ئەمانم بۆ کرد. ئەمانەش گوڵن گوڵە نووسراون بەیەکەوە. یەک بێ گوڵەکانم هێنا پێوی دووریم بە زەنیانەیەک و پولەکەیەک. ئاوا بەم شێوەیە قۆڵێکی هەمووی وا دەرچووە، زۆر جوانە کە ئەوە سەیریەکەی زۆر شتێکی جوان دەرچووە. بەڕاستی من زۆر زۆر بەدڵمە، گوڵگوڵ بوو کە کڕێم زۆر جوان بوو لام. هەر لەگەڵ پانتۆلی کابۆیە بە تایبەتی زۆر جوانە و یەخەکەشی ئاوا لێرەوەدا ئەخرێ. من حەزم لێتی تۆزێ بلووسم قۆڵی درێژ بێت، زیاتر قۆڵ درێژ لەبەرەکەم، یانی قۆڵ لەگەڵ حەزیشەکەم زیاتر ئەمانەی بەڵێن تۆزێ ئەمانەم داپۆشێت. لەبەرەوە ئەمانە زۆر کەم دەزەکەوێ لێرە، چونکە هەمووی بەڕاستی سراپن، هەمووی شانوشتی پێوە نییە. ئەنجا ئەمەم هێنا پولەکەی شینم هەبوو زۆر، هێنام پولەکەم کردە ناو گوڵەکانەوە. بەشێکیشم لە گەڵاکانی لێرەوە پڕکردەوە، هەمووی نا، هەموو گەڵاکانم پڕ نەکردێتەوە. بەشێکی مەسەلە من بەشێکی پڕکردێتەوە، جا هێنامەتە خوارەوە لێرەوە عینەن شت. لێرە بەشێکی زۆر جوانەکە لە دوورەوە کە ئاوا سەیریەکەیت ئەبریکەیتەوە بە تایبەت زۆر شتێکی جوانە. حەزم لێ بوو دەدوستی کەم قۆڵەکەشی لێرەوە وەکو لاستیکە قۆڵەکەی پەرپەڕەیە بێ بە پەرپەڕەیەک با بڵێن لاستیکە ئەوی شم عینەن شت. وتم جوانە بە قۆڵەکەشیە ناڵم هەمووی پڕ نەکردێتەوە. بەشێکی ئەم گوڵانەم هەمووی زەنیانم تێکردووە. زۆر زۆر ئاسان تەواو بوو ئاوە پرتەقاڵی باوە. ئەمەم هێناوە ئەمانە لە بازار ئەیکڕیت بە ئوتوو، یخەیتە سەری ئوتۆکە گەرمیەکەی پێوێ نووسێ، بەڵام هەر بۆی لێ نەبێتەوە. زیاتر من هێنام لێرەوە پولەکەم پێوە کرێ بینن. هەری گوڵی مەسەرە یەک دوو چوار پولەکەم پێوە کردۆ بە زەنیانەی ڕەشەوە. ئاواش دواکەی وا دەرچووە، زۆر جوانیش دەرەچێت و بۆ هەموو شوێنێکی جوانی لەبەریکەیت و لێژ نابێتەوە چکە بە ئوتوو پێوێتی. جا ئێکێکی کەشم کڕی بلوسێکی زردم کڕی. من حەزم لە ڕەنگی زەردەوە گوتم قۆڵی درێژە ئەویش بۆ زستان لەسەر تۆزێ گەورە ئەم بلوسە جوانە لەسەر پانتۆلێکی کاوبۆ بێ یا لە گینز بێ لە بریکەی ئەمانم هەر عینەشت کڕی بە ئوتوو گەرمیەکەی ئوتوۆکە و پێمۆکرد خۆشی بولەکەکانی پێوە بوو. یخەکەشی حوتی زۆر زۆر جوانە. ئەمە لە قێکردن ئاوی لێ بۆ تۆ بێجاییشکە ئوتوی کەمە پێوێ نووسێت یاخود بە دەزوو. ئەمە شتێکە هەروە بلوسەکەی گۆڕی، یعنی زۆر جوان گۆڕاوە بلوسەکە. جا ئێستا ئەم بلوسەم کڕیوە، ئەمە لە ئەچنەم کڕیم، هەرزان کرابوو بوو بە دە دۆلار. جا من ئەمەم بۆ کڕیوە، سەپشانتانەیەم. دوانی وان بۆ کڕیوە، ئیتر خۆتان خۆت چۆن حەزکەی دەیبنیت، مەسەلەن دایانیت ئوتوی گەرم پیاە هێنیت یا توانی بە خواری ئاوا دەرەچێت. زۆر شتێکی جوان دەرەچێت و هەم گرانبەهاش دەرەچێت. ئەمانەم کڕیەکی بە 25 سەنتە بلوسەکەش بە دۆلار یانی کردیە، بەڵێن بە تاکسەوە کردیە 11 دۆلار وشتیە. بەجێ زەنیانەکان تامشان بەم کاچمە بازار، مەسەلەن لە بازاری زەنیانە شتە فرۆشن بە گۆترە با بڵێن. ئەمە کیسەیەک لەم بروارە سپەمەیە ئەی فرۆشن مەسەلەن بە 25 سەنت. من هەر کیسەکە کڕم چونکە ئەزانم کە بۆ شتێک هەر بەکارێنم، ئەگەر بۆ بلوس وشتیش نەبێ بۆ ملیۆنکە بەکاری هێنم. یا مەسەلەن ئەم ڕەنگە سەوزانم زۆر بەدڵە، ئەمانەش دایما کڕم بەڵێن با هەبێم زەنیانانە چونکە من دایمەم ئیشانە ئەکەم زۆرم حەزلێتی.
ئەمەش مرووە مرووی ملوانکەی کۆنوە گوتم زۆر شت ئەمەش مرووی ملوانکەی کۆنە ئەم قوتوانە هینی یاری مناڵە کە یادەکە میناری پێکە فڕێنایم قوتۆکە ئەشتوانی بیشی کڕێم قوتوانە مەسەلەن ئەم پولەکانم دایمە هەیە لە بازار ئەیکڕم بە مەترە بە یاردەی کڕی ئەوانم دایمە داناوە وەکو ببینن ئێستا دایمە پولەکەی ڕەشم هەیە بۆ نمونە پولەکەی زرد سۆس هەروەها من ئەمانم دایمە هەیە لە ماڵەوە ئەیکڕم ئەمە پولەکەیە لە هەمان کاتیشە لاستیکە لە زۆر دوکان هەیە لە هەموو شوێنێکیش هەیە لاستیکە ئەمە ئیبینن ئاوە ئەمە بۆچی باشە بلوسی ئەها بلوس کە لەبەریەکەی بەتایبەتی بلوسی خوری سەپشوانتانە بلوسی خوری چاکەتی خوری لەبەرەوەی کە ئەوەنە هەڵی ئەکەیت ئەم قۆڵەی زلەبێ ئەنجاکە زلەبێ بلوسەکە تازێ ئەنجابێ هەموو جارێک بلوسەکە ئاواقەی کەیت و زۆر شقلی ناشینە بێ ئەنجا بەتایبەتی ڕەش ئەنجا هێنم من ئەمانە دایمە ئەمانە ئەکڕم دایمە هەمە هێنم ئەیدورم بە قەراغەکەیە بێرەیە بەم قەراغای بینن ئاوا جوان پێوێ درم بە مەچینە بێ یا بەدەست بێ ئەنجا بە دیوەکەی تریشی ئاینە شت هەردوو دیو جا لێرەوە ئێبڕم تۆزێ لێرەوە تەستی کەمتری لێ ئێم چونکە بۆی بچوک بێتەوە ئەمە چونکە لاستیکە ئەمە تونگە کاتەوە بینن لێرەوە ئەتر هەموو جارێک پێویست ناکات قۆڵەکەی زل بێت حتا گە بلوسێکی ڕەشتان کڕی یا شتێکتان کڕی زانیتان خوریە و چاکەتە یا شتێکە ئاوا گەورە ئەبێت قۆڵەکەی هەر یەکسەر بیکەن پێشەوەی لەبەریکەن یەکسەر ئەمەی بۆ بکڕن و پێوی بدرن چیان زۆرم بلوس دروست کرده بوو یان بە دایکم دایکم حەزی لێی بوو ئەمەش براندێک هەیە پێڵێن کچونەڕی لێرە زۆر گرانە براندێکی ئیتاڵی ئەمە بەکارەهێنن بەمە ناسراوە منیش ئەوەی ڕاستی بێ لەوە فکرەکەم وەرگرت ئەمەم هێنا یەکەم بە قەراغی قۆڵی بلوسەوە یەکەم بە قەراغی ملی بلوسەکەوە گەر حوتی بێت زۆر جوانە توانی دوسێ ڕێزی لە مەلێ بێت ئەمە ڕەشەکە بوو کە پشانم من ئاوایەت ئاوا ئیکڕی لێرەوە ئەیبڕیت مەسەلەن ئەم زەردە ئەیبڕیت و ئەگەر بچێ بیکەی بە شتێکی ترەوە یا توانی بیکەی بە ئاوا بە عینن خۆی بۆ جلی کوردیش زۆر جوانە ئەمە بۆ قەراغی فەقیانە پێوی بکەیت ئەم پولەکانەشم کڕی و ئەمانە تێکەڵن سۆز لەبەریکە بەتەمام شتێکی کە دروستم لەم ڕەنگانەی تایە بلوسەکە سەوزە هەروەها زنجیر ئەتوانن زنجیری پێوەکەیت زنجیری زۆر جوانە زۆر ئاسانیش دروست دەبێت زۆر ئەتوانی بکە بە یەخەوە بەڕێزان حەزم کرد ئەمەتان پشانبم کە ئێستا ئیشی تیاکەم ئەمە چاکەتێکی تەنکی ڕەشە بۆ سەر پانتۆڵ بۆ سەر تەنورە بێت بە تایبەتی ئەگەر پانتۆڵێکی چەرمی جوانی ڕەشە هەبێت لەگەڵ بلوسێکە یا سترپێکە لە ژێرەوە ئەمەی لەگەڵا لەبەرکەیت بەڵام حەزم کرد چەند گۆڕانکاریەکی تیا بکەم ئەمە ئەو سەنگە بوو کە پشانم مان کڕیومە بە قۆڵەکەیە دام دووریەوە و هەروەها بە خوار بە تەنیشتەکانیش یا تا خوارەوە هێناومە ئەیبینن اینجا بەشێکی شم لە گوڵەکان پڕ کردوێتەوە وەکو ئێرەی بینن ئێستا حالیان لەم بەشەیان بەتەمام تەواوی بکەم هێشتا تەواوم نەکردووە زۆر جوانە ئەمە بۆ مناسبات جوانە بۆ کاچی بۆ شوێنێک ئێوارەیە کە چیتە مەطعمێک یاخۆ دەچی بۆ مناسبێکی عید میلاد بێت پشتەکەی شم بە هەمان شێوە بەڵام ئەم پشتانی پڕ ناکەمەوە بەس هەر بە پولەکە ڕەشەکە دامناوە زۆر شتێکی جوان بوو لام ناڵێم برنجۆشێکی زۆر جوان بوو شەفافە بەڵام بەر حەزم کرد گۆڕانکاریەکی تیا بکەم چونکە لەبەرم کردووە لەو پێش جاوتم با شتێکی کە بکە ئێستا وەکو تازە لیەکەینەوە ناڵێم جلی کۆن تازاکەینەوە من دایمە زۆرم حەز لەو شتانەی بیکەم و حەزیشم کرد ئەم فکرانە لەگەڵ ئێوە شێر بکەم بەڕاستی چونکە جلی میناش بە هەمان شێوە کە جلێکی بووە کڕم لە بازار ئەچم ئەو شتانە کڕم ئەو گوڵ و شتانەی کە پشانم من بە جلەکانەوەیە بە ئۆتۆبووی پێواکەم بە چاکات بێ بە کڵاوەکەیەوە بێت زۆر شاز و جوان دەرەچێ بەڕاستی و زۆر هەرزانیشە بێت لە باتی کە بچیت بسی دۆلار بێ بە جلێک نەوەڵاتوانی خۆت بە نرخێکی زۆر کەم
جلەکە بگۆڕیت و لەگەڵیشە کەسیش نیەتی یعنی بیش لەوە بکەرەوە ئێستا من ئەمە لەبەر کەم لەو باوەڕەیان لە 100,000 کەس لەمەی لەبەران نیە چونکە لەوانەیە لەم چاکەتیان لەبەرابێ بەڵام لەمەیان لەبەران نیە عینان شت لەبەرەوە زۆر خۆشە کە شتێک ئاوا گۆڕیت ئاوا بێت ئێستا مەسەل هیوادارم فیدیو امرو سود بخش بو بید هر پرسار کشتان هیا با کامنت بومی بنوسن بسر چاوان ولامی همو پرسار کانتان ایماوا هر حزم کرد کپیتان بلم اتوانی جلی کنکان تازده که دو که همو جلی که تر اتوانی بی که بجلی که هیچ کسی گنی بید حتی اگر تنا لعین بازارش کری بید کز لو جلی نبید که دستکاری تیا که تو چنشتی که پیوا که لبرو هیوادارم سود بخش بو بید فیدیو امرو ما لایک و سبسکرایب کانال کم بکن تا ویدیوی که در هر شاد بن خواتن لگم.